هێزەکانی پێشمەرگە جوامێرانە ڕووبەڕووی تێروێستان بوونەتەوە و بوونەتە قەڵغان بۆ پاراستنی دەستکەوتەکانی گەلی کورد و خاچی کوردستان. ئەفسەر و پێشمەرگەکانی گوندی قەرەتە پەرش لە مەحوری خۆراوەی کەرکووک دووپاتی دەکەنەوە. ئەوان جیان لە سەردەست ڕووبەڕووی تێروێستان دەوەستنەوە و ڕەگەنادەن بستێک کوردستاندا گیر بکرێت. هێزی پێشمەرگەی کوردستان، ئەو هێزە خۆراگری کە هەر لە سەرەتای هاتنی داعش بۆ سنووری کەرکووک توانیویەتی ببێتە قەڵغانێک بۆ پاراستنی کوردستان و دانیشتوانەکەی و هەمیشە بەورەیەکی پۆڵاینەوە ڕووبەڕووی تێروریستان بوونەتەوە. پاراستنی هەر شوێنێک کێشان لە ئەستۆ گرت بێت، ئەوا بوونەتە چەتری ئارامی و دانیشتوانی ئەو ناوچەیان پاراستووە بەبێ جیاوازی. هەرچی خۆمان بەباشی جێبەجێ کردووە، ئەوەی کە پێمان سپێردرابێ لە هەر شوێنێک ببین، وەکو پێویشتەکانمان جێبەجێ کردووە لە سەرەتای شەڕەکانی مەلا عەبدوڵا، ئەوانە لە تەلیوەردە و بەشداریمان کردووە. نمونەشمان ئەم شەڕی دوایی کە 21 دەبوو لێرەوە تێروریستان ویستیان داخلی کەرکوو ببن، بەڵام بە هیمەتی برا هەواڵانی پێشمەرگا تواندرا بەریان پێبژیرێ و بشکێندرێن ڕاو بدرێن. ئێمە هەر لە سەرەتاوە وا دروست بوون و وا پەروەردە کراوین کە پاراستنی خاک و وەتەن و نیشتیمانی خۆمان لەسەر شانمانە. ئێستاش کە هاتووینە ئێرەکانە بۆ پاراستنی خاک و نیشتیمان هاتووین، پێشمەرگەکانی ئێمە وا پەروەردە کراون، وا ڕێهنراون کە دیفاع لە خاک و وەتەن بکەن. لە فاقی هیچ کەس بان نەکردووە، کورد عرب تورکمان وەکو هەردێک چاوسێ سەیر نەکردووە بۆ ئەو هەواڵەش کە جناب دفاعوی ئەوە یادەکات لە لەرباچای خۆت هەموو دیارە هیچ نەدێ ڕۆخاوە لە ماڵە ڕۆخاوە بە ڕوپێشی هەر هەمان پاراستە و دفاعشمان نەکردوون. ئێمە وا پەروەردەکراوین بۆ پاراستنی خاک و نیشتیمان، لەگەڵ ئەوەشا پارێزگاری لە خەڵک و هاوڵاتیانی دەبەرەکە بکەین. جا هەر چۆنێک بێتن لە بنسبەتی ئێمە جیاوازی ناکەین لە مەینی چێ چێ نییە، یان ئەوە چێ عەرەبا کوردا شیعە مەسیحیە هەرچێ بێتن. زۆر زۆر بە قارەمانانە دەورەکانی خۆم بینی و دەوری کاریگەریان بینی و سپاس بەخوا نەشمان هێز ئەو هێزەی کە دزەی کرد بوو ویستی ببێتە سەر ڕێگەکە، ئەو ڕێگەی کارواتە خۆ بۆ مەلا عەبدوڵا تەلەرۆ دوانە دیارە قەتعێکا و بتوان دزە کن بەناو کەرکووک. ئێمە سەرکەوتوانە سپاس بەخوا کارەکانی خۆمان جێبەجێ کرد. ئەفسەر و پێشمەرگەکانی کوردستان دووپاتی دەکەنەوە. ئەوان هەمیشە گیان لەسەر دەستانە ڕووبەڕووی تێروریستان دەوەستنەوە و هەر کاتێکیش داعش بەنیاز بێت پێبنێتە نێو خاکی کوردستان، ئەوا سەنگەرەکانیان بۆ دەکەنە گۆڕستان. لە ئاستی ئیرادەی پێشمەرگەی هیچ هێزە قودرەتی نییە ئیرادی خۆی بسەپێنی بەسەر هێزی پێشمەرگەدا. ئێمە شتیارەکە لە ناوچەکەینە، تەنها هەر ئەوە نییە خاکەکە دەپارێزین و گەلەکە دەپارێزین و ئێمە هەموو نەتەوەکان بەبێت جیاوازی سەیر دەکەین و پاراستی تمان کورد تورکمان عەرەب. ئێستا ئێمە ئەرکێکی پیرۆزە سەشانمانە بەرگگرێن لەم منتیقە بەبێ جیاوازی دین و مەسەب و هەشت شتێبێ ئێمە بەرگی لەم سنوورەکەین هەموو پێشمەرگە ئامادە باش و وای شاتوین خۆمان لە پێناوی خاکی کوردستانە بە کوشت بدەین. هیچ شتێکمان نێشتۆ تۆ ئێمە ئەوەی ئەرکی سەر شانمانە خۆ بە کوشتدانەیترەوە ئاخی فیداکاری لە پێناوی خەڵکی کەرکووک و خەڵکی کوردستان دڵنیا دەکەین لە هەموو ئەگەرەکان. منۆکو پێشمەرگەیەکی بریندار کە لە 21 دەی 2016 لە گوندی قەرەتەپە بریندار بووم، بە ورەبەرزیەوە بە ورەیەکی پۆڵاینەوە هاتوونیتەوە سەنگەرەکانی بەرگری لەگەڵ هەڤاڵانم. هەتا ئێمە لێرە بین ئیشەڵا کوردستان بێخەمە بێ. ورەی پێشمەرگا زۆر لەوەی زیاترەکە باسی دەکەن، هەموو پشتمان قایمە، هەموو بەتوانین، هیچمان وەڕز نین، هەمومان لە خۆ بردوانە بە خوێنیشی گەرم ئیش دەکەین، خەبات دەکەین بۆ خاچی کوردستان. بە هورەمان زۆر زۆر بەرزە لە مەحوەری کەرکووک. هەموو پێشمەرگەکان بە ئەفسەرەکانمانەوە بە زابتەکانمانەوە بە هەمووان ئامادەنە هەتاکو یەک دڵەپەی خوێن لە لەشماندا بێ سەنگەرەکانی خۆمان هیچ تۆل ناکەین. ئێمە وەکو کورتەمودە هورەمان بەرز بۆ هورەمان بەرز دەبێت، چونکە شارەکە بەسەرمان دەستەپەوە. ئێمە تەعدا لە کەس ناکەین و تەعداش قبوڵ ناکەین. ماوەی زیاتر لە 2 ساڵە هێزەکانی پێشمەرگەی کوردستان بە درێژایی زیاتر لە 1000 کیلۆمەتر لە سەنگەری بەرگریدان لە دژی تێروریستانی داعش و بە خوێنی خۆیان چەندین داستان و نەبەردیان تۆمار کردووە و بوونیشان ئەوەی سەلمانووە کە لە هەر شوێنێک پێشمەرگە بوونی هەبێت ئەوا ئارامی و ئاسایش لەو ناوچەیە بەرقەرار دەبێت. لە دواسەنگەرەکانی هێزی پێشمەرگەوە هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک.